چەند جوانە. تەبعەن وەڵای جەماعەت لەگەر حەیوانات شادئ بی لە سەرە خۆی خۆش دێ. تەماشای پێمە نووسایە وەتی نایتمە دەرێ ئەجیان چەند جوانە. هاتمە کافتریای سەروی بەڕ و بەحر. یاخۆ بەخێر بێ کاک عەلی. هەرێ واللە. عەزیزی عەلی گیان. تەمەشای و قاوەیەشم بە خۆم لۆ هینایە. بژیت. حەرفەکەشم بە خۆم دروست کردیە. بە خۆش دروست کردووە. بە خۆشم تێکم وەردایە. واللە. وەرە ئەوە شت بە من ئەوە دێ. تو. زەخم و زۆر زەخمە. ئەوە تو. جەماعەدا ئەو جۆ خۆشی. بۆ خوای حەزم لە کۆنکانی وەش دێمە ئێرە ڕا حەزم دەستە کۆنکانی. تەمەشای ماشەڵڵا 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 هەر بە زیاد بی. سەعات چەندە؟ 12:25 جمعەی دێ وەڵا بابم بەس یعنی دەولە عەلەم. ماشەڵڵا. دەولە و عەلەم. دەولە و عەلەم عەلەکە. بەس عەلەمەکە هاتە خوارێ. حەیاتن حەیات. دەرێ شێت تا ساویمەوە. ساتێ بێ تۆ ناتوانم دایکە تو وەکو خوێنێ کوای دەیت و دەچی لە ژیانم لێدانی ترپەی دڵم لە ژیان بوونی تۆیە جگە لە تۆدایە ژیان هەموو دنیا. بە قوربانی ئەو دڵە دەبم بۆی نییە هەیکەلی گەورەیە بەخوای دری مندار شە ساری پێوێ ئەرێ بەخوای من ئەوەتام جەماعەت کاکە محەممەدی زۆر خۆشەویست محەممەد نەزار خۆشەویستی هەموو هەولێر و هەولێریەکان. خوا خۆشەویست عەزیزی با قوربان. چای هاوڕێیانی سناپچاتەکەت مازەکەی با قوربان. مازارین هەر لە خۆشیە برایم. عەزیزی سەرۆ عەسەبی ڕاوەستە. کاکە عەلی زۆر خۆشەویست کاکە مار ئیشەکمان هەبی ئیسنابی ئەلیکترۆنیات هەمووی کاکە عەلی لۆمان بەڕێوە دە بە دەتان ڕۆژشی بیگرن شتەکانی مێ هەموو لەکنە ئای مامڕۆ جەماعەت لینک سناپەکەی دادەنێم لەو کەسانی کە مەسەلەن کێشەکی سناپیانیان هەر شتە ئەوە سەبوری دەداتەوە. ئافەرین ئەوە چیە؟ سەبوری دەدات. خوا بەڕاست ئارێ بەخوا. ئای قسەی خۆشت لۆ دەکا ئارێ وەڵا. وەڵا برا بۆ فەرە بە تایبەتی جومعە. ئۆفەرە ئۆفەرە. تەوا باشە تەوا برای من دەی عەفوەن عەفوەن دەی تەواو برا گەورە.